بە پێی ئەو پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان حکوومەت ملزەمە بەوەی ساڵانە پرۆژه یاسای بودجە بنێرێتە پەرلەمان و پەرلەمان پەسەندی بکاو بیکات بە یاسا، بەڵام بەداخەوە چەندین ساڵە لە هەرێمی کوردستان لەلایەن حکوومەتەوە پرۆژه یاساکە نانێدرێتە پەرلەمان و ئەمە دەرفەتی گەندەڵی و بەهەدەردانی سامانی ملەت زیاتر ئەکە لەلایەن حکوومەت، چونکە پەرلەمان ناتوانێت وەک پێویست چاودێری بکاوە بیکات بە یاسا.